پانزە ڕۆژە موچەی زۆرێک لە موچە خۆرانی هەرێمی کوردستان لەلایەن وەزارەتی دارایی عێراقەوە ڕەوانە کراوە. بەڵام حکوومەت ڕێی لە دابەشکردنی گرتووە. بەو هۆیەوە دۆخی موچە خۆران تا دێت خراپتر دەبێت و جمونجۆڵی بازاڕیش بە شێوەیەکی بەرچاو دابەزیوە. کاسبکاران و هاوڵاتیانی سەمسەماڵ باز لە خراپی ژیانی شارەکە دەکەن و دەڵێن زۆربەی ئەو خەڵکەی دێتە بازاڕ پارەی پێ نییە پێداویستیەکی سەرەتایی بکرێت. کاریگەری زۆر زۆری هەیە، زۆر بەداخەوە. لە بەرەوەی جاروە هەیە بە دووسێ گەنج دێت تەمەنی 17-18 ساڵ بڕواکەی بە دوو نەفەر بە سێ نەفەر پارەی پانتۆڵێکی پێ نییە. بێ بازاڕێکی زۆر زۆر خراپە، زۆر زۆر خراپە. لە بەرەوەی کە موچە نییە، مانگی سێوا تەواو ئەبێ مەعاش یەک دراوە، ساڵی ڕاوەدوسێ مەعاشی خواردە، هەیە قەرزارە بۆ نمونە 40-50 هەزاری قەرزارە بڕواکەی. لە بەرەوەی کە نەدینێ فەقیرە تەریق نەبێتەوە لەو بەرەوە ئەڕوات. وەڵاهی بازاڕ بەعام خراپە، نەک هەر لای ئێمە هەموو بازاڕ چۆن لای هەچ دوکانداری ئەڵێ بازاڕ خراپە نییە. هەموو شتەکەش پەیوەستە بە موچەوە، موچە نییە، موچە دابەش ناکەنەمانە. لەبەر ئەوەی موچەش هەیە بەس نایدن، سزای ئەمە تا دەنەمان. بەڕاستی ئێمە لە بازاڕی مەعاناتی خەڵک ئەزانی چۆنە، ینی خەڵک وای هەیە دێتە دوکانەکەی من پارەی پێ نییە جودێ پێڵاو بکڕێ. لەبەری بارودۆخی ئێستا موچە دواکەوێت، بازاڕ بەعام هەمووی ڕەبتە بەیەکە و بازاڕ سست بوو. ئێستا لە مانگی ڕەمەزانەن خەڵک تیمامەدا بە خواردن، بە بۆنی ئەوەی کە موچە دواکەوێت خەڵک توانای نییە گۆشت بکڕێ، هەموو ڕۆژانە گۆشت بکڕێت. ساڵانە دوو ئەوەی ئێستا، سێ ئەوەی ئێستا گۆشتمانە فرۆشت. ئێستا ڕۆژانە قەساب جاران ئەگەر ڕۆژی 500 کیلۆ گۆشتی فرۆشتە، ئێستا 100 کیلۆ نافرۆشێت. ئەگەر 200 بفرۆشتە، ئێستا 50 کیلۆ نافرۆشێت. لەبەرەوەی موچە نییە و بژی و ژیانی خەڵک قورس بوو، خەڵک نەبووە، زۆر نەبوو، زۆر ڕۆژانە زۆر کەس دێت. ئێمە دوکاندارین ئەزانین خەڵک دێت داوای، ئەگەر لە توانای هەبێ کابرای کەدەگەن نێشی بێ داوایەکە. و چالاکێکی مەدەنی پێوایە حکوومەتی ماوە بە سەرچووی هەرێم لە ئاس ژیانی هاوڵاتیانی هەرێم زۆر بێباکە و ئەو دۆخەی ئێستا دروست بووە لە ئەنجامی هەزنەکردن بە بەرپرسیارەتی دەسەڵاتەوە دروست بووە. ئەمی بارودۆخەکە ئێستا هەمەتیایە و گوزەرین ئەمە هۆکار نییە، ئەمە ئەنجامە. لە ماوەی دەدانە ساڵی ڕەبەقا ئەبینین مامۆسا و فەرمانبەر و خەڵکی بەگشتی ئەوەی کە لە بازاڕ ڕایشەکاوەیکەوە جموجوڵی هەیە، جموجوڵی بازرگانی هەیە، بەڕاستی لە قەیرانێکی زۆر زۆر پوڵایە. بەداخەوە کەسی کیشمان نییە لەم وڵاتەیە کە هەست بەرپرسیارەتی بکات. ئێمە ئەبینین لە ماوەی ساڵی ڕابردووە هەر زۆر بە نزیکەی سێ موچەی مامۆسا و فەرمانبەر پاشەکەوت کرا. ئێستاش نزیکەی وابەرە و مانگی چوارە ڕۆین ئێمە یەک موچەی کە دابەشکراوە. بەڕاستی هیچ نیەتێکیش نییە بۆ دابەشکردنی موچە. کامیرەکەتان ناو بازاڕە و سەیرێکی ژیانی ئەو خەڵکە بکەم. زانە بارودۆخی ئەم دوکان و بازاڕ و ئەم گوزەرە چۆنە. بەڕاستی خەڵک لەو پەڕی پلەی خراپیایە. ئەم دەسەڵاتە ئەونی کە ئێمە هەستی پێکەین بەڕاستی لەو پەڕی پلەی بێباکییایە، یانی لە مێژووی کۆن و نوێیە. هەر دەسەڵات و سیستەم و نیزامێک کە سزای میلەتەکەی خۆی دابێ، میلەتیش دووبارە سزای داوەت و ئەنجامەکەی ڕۆشتن بووە. بۆ ماوەی چوار مانگ دەچێت حکوومەتی ماوە بە سەرچووی هەرێم تەنها یەک موچەی دابەش کردووە. ئێستاش موچەیەکی بە وارمتە گرتووە. بەو هۆیەشەوە هاوڵاتیان بە تایبەتی موچە خۆران لە مانگی ڕەمەزان و بەر لە جەژن ژیانێکی ناڕەحەت و قورس بەڕێ دەکەن. ڕەبین محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، چەمچەماڵ.